هەفتانێکی هەفتانەی کەناڵی BMC-ە. لەر شوێنێک پێویست بە چارە بوو لەگەڵ بەرنامەی چارە دابە. چارە بە دوای چارەسەرەکانی ئێوە داگەڕێت. کەشێکی تەندروست لە ئەنجامی چەند هۆکارێک بەدیدەکرێت. لەوانە خواردنێکی تەندروست، وەرزشێکی تەندروست، شوودانێکی تەندروستانە. ئێمە لێرەوە تیش دەخێنە سەر چارەسەری نەخۆشیەکان و دواندنی کەسی پسپۆر لەم بوارەدا. ئێمە لە بەرنامەی چارەدا دکتۆرەکانتان پێدەناسێنین. ئێوەش لەگەڵمان بێت.